پێچێک لە هۆکارەکانی قەرەباڵغین و شاری کەرکووک بەهۆی زیادڕەوەی بەشێک لە دوکاندارەکانەوەیە کە کەرەستە و کەلوپەلەکان دەردەکەن لە دەرەوەی دوکانەکانیان. هاوڵەکانیش نیگەرانن لەو قەرەباڵغێ و داواکارن لە نیپەیوەندیدار چارەسەری و کێشەیە بکا. بەڕێوەبەری شارەونی کەرکووکیش داوا لەو دوکاندارانە دەکا خۆیان هۆشیار بن و چی تر و سەرپێچیانە دووبارە نەکەنەوە، چونکە بەپێی قانون و جۆرە سەرپێچیانە سزایی لەسەرە. نورکی بازار و زیادەڕەوی لەسەر شۆستە و شەقامەکانی بازار لەلایەن بەشێک لە دوکاندارەکانەوە لە شاری کەرکووک بۆتە دیاردەیەکی ناشارستانی و کێشەی بۆ هاتوچۆی هاوڵاتیان دروست کردووە. لایەنە پەیوەندیدارەکانیش ڕێوشوێنی یاسایان نەگرتۆتە بەر بۆ بنبڕکردنی دیاردەی زیادەڕەوی سەر شۆستە و شەقامەکان و ڕێکخستنەوەی بازار. بۆیە هاوڵاتیان داواکارن بە زووترین کات سنوورێک بۆ ئەو ناڕێکیەی ناو بازار دابنرێت و زیادەڕەوی لەسەر شۆستەکان لەلایەن دوکاندارەکانەوە بنەبڕ بکرێت. كاندارو بخوي هذا بان جادا كان قدول عالمه مرة يسار رد بنا يلي بشر رد به كشي لبان جادا عشان دانا وانا يلي ابو سلمان يرد به شقي للاران مرتاخد بمداد عرضة براسي هو اشتيكي جواني يا كم شد بس ما يشاهر اشتيكي زون عشرينة دو بس لري قانون وقانون يا قانون هبي النابي امزاد انا ويلي به تم شايك بتساوي كاميريكي خطان بيبين امزان الري ري بشرني بروه نكسر يعني ما كل زاد أو عربان لسبيبه يعني دكان دوكان داران زيادة رؤية كان قياسة براسية أساس تطبيق بك أبد دكان دار نابي لا دكان يجي خوي بس تقدر تشدره والله مول أركي حكومة تجاو ياسة تطبيق على سب دكان دار على سب زادة أركي دولة أو أركي أوراتينية بها ولا تجد رقيب ديت يصير أو فرجادة كذا جيدة كان خوي بيوس تك خالك كم عندهم كدكان يعني بيوس ناك على بيج دكانك كش تشد دابني كم خالك خوي يعني تشاوي هي وهوشي هي وطوال دكانك تشد بكره أجرش يعني ناتوان دوکان یعنی پێویست دەوڵەت خۆی ع دوکانیان بۆ بکاتەوە شوێنی خاصیان بۆ دابنێت کە عالەمەکە پێی بژێ. لای خۆیەوە بەڕێوەبەری شارەوانی کەرکووک ئاماژەی بەوە کرد سەرباری ئەوەی ڕێنمایی هەیە بە سزادانی سەرپێچیکاران بە تایبەتی ئەو دوکاندارانەی زیادەڕەویان گرتۆتە سەر شۆستە و شەقامەکانی ناو بازار و لێژنەی تایبەتیش هەیە بۆ بەدواداچوون. بەڵام خۆزیارن ئەو کەسانە هاوکاری ئیدارەی کەرکووک و شارەوانی بن و خۆیان هەست بە بەرپرسیارەتی بکەن و ئەو دیاردەیە بنەبڕ بکرێت تاوەکو هاوڵاتیانیش دووچاری گرفت نەبنەوە لە هاتوچۆی سەردانیکردنی بازارەکان. هر قاطعك لجنة هي بيجوا لو شيء ما بين بين خلكانك دركين في أنا لين كاك التجاوز مكان الرصيف كرصيف رصيف في تونيا أو خلكان أبي خوان مشير بكنا وخوان فكر بكنا وكأما كردوية كغلطة كجاري كبيكاتو أو عربانا لبردم دكان كان رأى وستي يا بكري دعوتي بي يا هي خويتي من حزناك رزقي كذب برين بلام تنظيم كردني شعر ضرورية با او جزئی لە شوەستەکە ئەبە نەختی بن بەڵام ئەوە کانی کە تکان لێکەم کەوە چۆڵی کەن بۆ خەڵکەکە و داعینی ئێمە هەموو ڕۆژێ خەر بنێرنە سەریان و طەریقەیەکی پۆلیسی ماڵەکانیان بڕین ناو لۆریەوە و بیبەین و شتێکی وا ئەو طەریقانە ئەو ڕێگانە ڕێگەیەکی ڕاست نیە، نە بۆ من ڕاستە، نە بۆ ئەوان ڕاستە، نە بۆ من گونجاوە، نە بۆ ئەوان گونجاوە. جال بدین بە ئافرەت ڕەدەبێ منال ڕەدەبێ جاری وهەیە زۆر جا حادیسە لەسەر جادەکان دروست دەبێ سەیارەیەک لە یەکێکەکەدا بە نوعێک جادەکان قەڵەباڵەق بێ کە سەیارەکان ناتوانن بڕۆن چونکە بازارەکان شۆستەکانیان کردووە خەڵک مەجبورن بەسەر جادە قیرەکەی بڕۆن قەڵەباڵەقەیەک دروست دەکەن. تەغریممان هەیە لە 10000 حتا نیم ملیۆن دینار تەغریممان خەڵکمان تەغریم کردووە و مستەمرش تەغریمیان ئەکەن و ئینزاریان ئەدێنێ بۆ چەند وەختێک. ئەو فترانەی کە ئینزاریان ئەکەن ئیلتیزام ئەکەن بەداخەوە پاش دە 15 ڕۆژ هەمسانە گەڕێنەوە بۆ عەینەن کار. هاوڵاتیانی شارەکە ئاماژە بەوە دەکەن ئەگەر یاسایەک هەبێت یاخود حکوومەت بتوانێت لجنەیەک دابنێت بۆ ئەو دوکاندارانەی کە شتومەک لەبەردەم دوکانەکانیان دەفرۆشن ئەوە ئەو قەرەباڵغیە دروست نابێت. بەناز عەبدولوهاب، کەناڵی ئاسمانی، کەرکووک.